هەرێمی کوردستان کردەوە. بۆ زانیاری زیاتر ئەچمە لای پەیامنێرانمان مەریوان حەسەن لە کەلار و دیار جەمال لە کفری و وریا حەمەکەریم لە هەڵەبجە و بژار دەباخ لە شاری سلێمانی. سەرەتا ئەچمە لای دیار جەمال لە کفری. دیار سڵاوت لێ بێ. باران بارین لە شاری کفری یاخود لە قەزای کفری تا ئێستا چۆنە بەردەوامە بارانەکە؟ بەڵێ سڵاوتان لێ بێ دیارەمە. ئەو چەند ڕۆژێکە شەپۆلێکی بارانبارین بە شێوەیەکی گشتی ڕووی لە هەرێمی کوردستان کردووە بە تایبەتی لە سنووری گەرمیان. دیارە ماوەی چەند ڕۆژێکە بەرپرسانی ئیدارەی قەزای کفری هۆشداری دەدەنە هاوڵاتیان کە لەوەی کە خۆیان بپارێزن یاخود لە هەر ڕووداوێکی نەخوازراودا ئاگاداریان بکەنەوە بۆ مەبەستی ئەوەی تیمەکانی فریاگوزاری بەهانەیانەوە بێن. و ئێستا حاڵی حازر کە من لەگەڵ ئێوە قسەکەم لافاوێکی زۆر لە سنووری قەزای کفری دروست بووە و بەنداوی کفری بەتەواوەتی پڕ بووە توانای گرداونەوەی ئاوی نەماوە. هەر بۆیە هێزەکانی پۆلیس لە ڕێگەی سەماعەوە داوا لە خەڵکی دەکەن بە تایبەتی ئەو گەڕەکانەی کە نزیکن لە لافاوەکەوە داوایان لێ ەکەن چۆڵیکەن بچنە ئەو گەڕەکانەی کە دوورن یاخود هیچ مەترسیەکی لافاوێن لەسەر نیە. ئەوەی کە لە ئێستادا لە پشتمەوە ئەبینن دیمەنی ئەو لافاوەیە و هاوڵاتێکی زۆر کۆبووەتەوە. و هەروەها منەمێ باس لەوەش بکەم لە ئێستادا لە ڕێگەی نێوان کفری کەلار بە تەواوەتی ڕێگاکە داخراوە و ژمارەیەکە هاوڵاتیان بەوەی ئەو لافاوەوە کە هاتووە گیریان خواردووە و لە ئێستادا تیمەکانی فریاگوزاری لە هەوڵی دەدەن ئەو هاوڵاتیانە دەرباز بکەن و بە شێوەیەکی گشتی هاوڵاتیان لە ترس و دڵڕاوکیەکی زۆردان داوا دەکەن زیاتر تیمەکانی فریاگوزاری لە شوێنەکانی ترەوە بێنە کفری. و چونکە هەرچەندە لە کفری لە دوێنەوە باری ناسایی ڕاگەیەنرا و پێشبینی دەکرا بارانبارینێکی زۆر لە ناوچەکە ڕوودا و هەروەها ڕووداوە. و ئەمێ باس لەوەش بکەم بە پیوتەی بەرپرسانی ئیدارەی ناوچەکە ژمارەیەک گوندی کە دەکەونە خواری کفریشەوە بە هەمان شێوە مەترسی لەسەریان هەیە. داواکەن لەو گوندانە ئەو گوندانی کە مەترسی لافاوی لەسەرە چۆڵ بکرێتەوە کاتی ئاوەکە کەم دەبێتەوە. بەڵێ دیار، ئەو لافاوەی کە ئێستا لە کفریە هیچ زیانێکی مادی یاخود زیانی گیانی بەدواوە نەبووە؟ بەڵام تا کوێساکە خۆشبەختانە هیچ زیانێکی گیانی نەبووە. جگە لە زیانە مادەکە نەبێکات لە دوێنەوە چەند ئۆتۆمبیلێ بڵێن کەوتونەتە ناو ئاوەکەوە یاخود ئاو بردوێتی. بەڵام هیچ زیانێکی گیانی نەبووە چونکە تیمەکان بەبەردەوامی لەناو شاردا ئەسوڕێنەوە و لە هەوڵی دەربازکردنی ئەو کەسانەن کە تووشی حاڵەتێکی نەخوازراو بوونا. و ئەمەی باس لەوەش بکەم کە لیژنەیەک لە ئیدارەی گەرمیانەوە بە هەمان شێوە بۆ کفری تەشکیل کراوە و لە دوێنەوە سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان خۆی چاودێری دۆخەکە ناکا لەوەی کە بارانبارین ڕووی لە ناوچەکە کردووە و هۆکاری سەرەکی ئەوەی کە بارانبارین بە شێوەیەکی بەرچاو لە سنووری گەرمیاندا بۆ ئەوە گەڕێتەوە کە لافاو هەستاوە. زۆربەی ئەو بارانبارینەی کە لە سنووریەکە ڕوودا بە تایبەتی لە دەشتایەکان دێتە بەنداوی کفری و بەنداوی کفریش وەکو ئاماژەم پێدا توانای گلدانەوەی ئاوی نەماوە لە دوێنەوە. هەر بۆیە لافاوەکە بە شێوەیەکی بەرچاو بە بەردەوامی ڕوو لە زیادبوون دەکات. بەڵێ ئەچینە کەلار و بۆلای مەریوان حەسەن.